شعری برا بچوکتان بۆ غزەی ستەم دیدە. من بۆ غەزە شعرێک ئەڵێم لێم ببورن شاعیریش نیم. تەنها ئەوانە ئەنوسم بە چاوم دین. بۆ غەزەی لافاوێک خوێن ڕێم دەن شعرێکتان عەرز کەم شەرمەزار و قەرزاریانم لە ڕووم نایا سەر بەرز کەم لە وەسفی غەزەی بێکەس و بێ پشت و پەنا و بێ سایە شاعیرێکی باش ناناسن یارمەتیم دا وەک برایە. نە وشەم بۆ لەیەکە درێ نە وەزن و قافیە و سەروا شک نابەم هیچ دوو دەست نەبێ لەگەڵ دوعایەک لای خوا خودا لە نێتی دڵ حاڵی کە ئەم شعرەم بێ مەرامە هەر تۆ کەسی بێ کەسانی بێ کەس ماوە ئەم ئیسلامە ئەم هەموو ڕمی ستەمە کە ئاراستەی ئەم دینەیە برا تەنگانە پیاویەوێ غەزە جوانترین نمونەیە گەر ئەبابیلەکانی خوا بهاتنایە ئەم سەردەمە ئێمەیان بەرباران ئەکرد سەیرکەری ئەو ستەمە. دایکانی بێ هێز و توانا، باوکانی ژێر چەپۆکی زاڵم، مناڵی ساوای بێ تاوان، ڕوناکی و تروسکەی ماڵم، قوربانی هەموو بێ نازی و ئاه و ناڵە و بێ کەسیتان، هەزار جار قوربانی خۆڵی شوێنی خودا پەرستیتان. خۆزگا هیچ نا بمتوانیبا بەردێکی سەر ڕێگەتان لادەم، ئەو بەردەی هی فڕێدانە بە تاجی پاشایانی نادەم. پاشای من ئێوەی خواناسن، نەک هەواڵی جوولەکەی پیس، بەڵێنی خوایە، حەق سەرخاو سەرشۆڕ بن دۆستانی ئیبلیس.